لە خۆوە ئەو هەمووە ڕێگا هاتین، دەی ئەو سەر زەویە کە دەتگوت لە کوێیە؟ ئیتر هێزی پێم نییە، لە خۆوە هاتینە ئەو چۆڵگە وشک و قاقڕە. نا، نائومێد مەبە، ڕادیۆ قورا لە هەر کوێ بێ دەیدۆزینەوە. من بەڵێنیت پێ دەدەم. بیر لێ بکەوە، بیری لێ بکە لە خانووە خۆشەکان، کۆشکە گەورەکانی بکەوە، لە جووبار و دارخورماکانی. بڕوانە، ڕێگای گەڕانەوە نییە. ئەگەر لێرە بمێنیوە لە تینوویی و بێ ئاویدا دەمرین. دەبێ هەرچی خێراتر خۆمان بگەیننە شار. دایە، دایە، یەکجار ماندوو، تینوویشمە. ڕێگەیەکی زۆرمان بڕیوە، دەبێ هەندێ پشوو بدەین. باشە ڕۆڵە شیرینەکەم، لێرەدا کەمێک دەحەسێینەوە و ئاو دەخۆینەوە. ئەی کەی دەگەین دایە؟ زۆری نەماوە کوڕم. ئاوی خواردنمان پێ نەماوە، بەم جۆرە هەموومان تیا دەچین. نا، هیوادار بن. هیوای چی و شتی چی؟ تەماشا وێکە. مەل و باڵندە. ئەها تمشای مەلەکان کرد. حەتمەن لێرەدا ئاواییەک هەیە. نائومێد مەبە. نجاتمان دەبێ. بە دوای ئەو باڵندانەدا دەبێ بڕۆین. من دڵنیام لەوێ ئاوایی هەیە. دەبێ بڕۆین. دەبێ بڕۆین بەرەو شار. ئاخرەکەی گەیشتین، وادی القرا لێرەیە، وەکو زومڕد سەوز و جوانە. لێرە زۆر زوو چاک دەبیتەوە کوڕم، وەرە، وەرە. تمشاکە. وادی القرا وڵاتی سەرسەوز و ئاوادانی هۆزی سەموودە. دەی، دەبێ هەرچی زووتر بڕۆینە شار تا جێ خەوێک پەیدا بکەین. لێرە باوەشم کوڕم، لێرە کەمێک دەمێنینەوە و ئاو دەخۆین و پشوویەک دەدەین. سەیرکە چەندە شاد و کەیف خۆشن. یانی ئێمەش دەتوانین وەک ئەوان ماڵێک بۆ خۆمان پێکەوە نێین؟ یانی دەتوانین وەک ئەوان شاد بین؟ دیارە کە دەتوانین، لە وڵاتی سەموود جێ بۆ هەمووان هەیە. ئەوە کێیە؟ سەلام. ئێمە لێرە غەریبین، لە جێیەک دەگەڕێین. چی؟ لە جێ دەگەڕێن ئەویش لە وادی القرا؟ بەڵێ قوربان دروستە، جێگەی کە بتوانین شەوێ لەوێ پشوو بدەین. بێدەنگ بە بزانم لە سەر زەوی سەرسەوزی وادی القرا جێ بۆ ئێوە نییە؟ بڕۆ دەی هەی. تەماشای ئەو لایە کەن، مسافرانێک کە تازە گەیشتوون. بەڵام وادی القرا مسافری سامانداری دەوێ، نە مسافرانێکی هەژار و ڕووت و ڕەجاڵ وەکو ئەوانە. دروستە، ئەوانە تەنیا بە تەماحی ماڵ و دراو دێنە ئێرە. هەر وایە، ئەوان دێنە ئێرە تا بنە خاوەنی دارخورماکان و کۆشکە بەشکۆکان. تەماشایان کرد. هاتوون لەناو ئەشرافەکاناس بژین. ڕەنگە هاتبێتن خزمەتی سامانداران بکەن، گسک لێدەن و بەردەکانی کۆشکەکان بشۆنەوە هەتا پاروەنانێکیان دەستکەوێ. نیگەران مەبە، لەنێو ئەم هەموو کۆشکەدا جێیەک بۆ من و تۆ و مناڵە نەخۆشەکەمان گیر دەکەوێت. سەلام لە ئێوە. سڵام لە تۆ. وا دیارە غەریبن و لە شوێنێکی دوورەوە هاتوون، وایە؟ بەڵێ، ڕێگەیەکی دوورمان بڕیوە، هەتا لە بێ ماڵ و حاڵی ڕزگاریمان بێ و خانووبەرەیەک بدۆزینەوە. خۆمان دا بەر تیشکی گەرمی خۆر بە هیوای سێبەری فێنک و باخە گەورەکان. لە چۆڵگەوە هاتین و گەیشتینە ئێرە. زۆر سەختیمان کێشاوە لەگەڵم منداڵە نەخۆشەکەمان. تماشای سەرسەوزی باخەکان ئێرە مەکە، دروستە کە ئێرە باخی زۆری هەیە، بەڵام دڵی خەڵکانی ئێرە وەک باخەکانیان دڵاوا و سەرسەوز نییە، دڵیان وەک چۆڵگە وشک و خاقڕ و شۆڕەکاتە، وەک بەرد ڕەقە، ئێوە هیچ کات لە لای ئەو خەڵکەوە ئاسوودەی بە خۆتان نابینن. پشوویەک بدەن و بڕۆن و تا ئەتوانن لە خەڵک دوور کەونەوە، دڵنیا بن کە ئەوان ماڵ و خانووبەرە بە ئێوە نادەن. بۆ کوێ بچین؟ بۆ بیابان؟ سەیری ئەو مناڵە نەخۆشە بکە، بەڕاستی نەماوە، بەرگەی بیابان ناگرێ، ماندوو و نەخۆشە، ئێمە ناتوانین بگەڕێینەوە. بەڵام بڕوا بکەن ژیان لە چۆڵگەدا یەکجار شیرینتر و باشتر لە ژیان لە نێو ئەو هۆزەدایە، هۆزێک کە بتە بێ گیانەکان دەپەرستن و بڕوایان بە پێغەمبەری خودا نییە، هۆزێک کە خۆشی بووەتە هۆی ئەوە کە ناشکوری بکەن و لە خۆبایی بن. دیسانیش دەڵێم باشتر ئەوەیە کە لەم شارەدا بڕۆن. یانی هیچ کەس نییە کە لەو شارە غەریبەدا پەنای ئێمە بدات؟ مناڵەکەم لە یاودا خەریکە دەسووتێت، گڕی گرتووە. دەڵێی ئاسمانیش بۆ حاڵی ئێمە دەگری. خوداوەند داڵدە و پەنای هەموو بێ پەنایانە و پشتیوانی هەمووانە و دەوای هەموو دەردەکانە. چی بووە کە لە وەزعی خۆتان سکاڵا دەکەن؟ بڵێم بزانم چی ڕووی داوە؟ لە شوێنێکی دوورەوە هاتووین، بەڵام کەس یارمەتیمان نادا و جێیەکمان ناداتێ. کوڕەکەم زۆر نەخۆشە و جار لەگەڵ جار حاڵی خراپتر دەبێت. هەستن هەتا حاڵی کوڕەکەتان خراپتر نەبووە، بڕۆنە شوێنێکی ئەمن. نابێ لە ژێر باراندا بمێننەوە. ماڵەکەی من وەکوو ماڵی خۆتانە، تا هەر کاتێک کە پێتان خۆش بێ دەتوانن لەوێ بمێننەوە. ئێوە؟ بەڵێ، ئێمە هەر ئەوانەین وا بەیانی لە بازاڕ ئێمەتان دیت. دەی تا لەوە زیاتر تەڕ نەبوون بڕونە ژوورێ. بێنە ژوورەوە. پێغەمبەری خودا هەدیە خودا بەخێر بێ. سلام لە پێغەمبەری خودا. سڵاو و درودی لێ بێ ئیشەڵڵا. سەلام لە ئێوە یارانی خودا. ئێمە ئەمشەو میوانمان هەیە. میوانانێکی غەریب و شەکەت بە مناڵێکی نەخۆشەوە. جێگا و خۆراکیان بدەنێ و باش ئاگاتان لێیان بێت. بەخێر بێن، فەرموون فەرموون دانیشن. ئەسڵەن نیگەران نەبن ئێمە ئاگامان لە مناڵەکەتان دەبێ. خودایە شوکرت. خودایا دڵی ئەو خەڵکە وەک بەردی لێ هاتووە ڕەحم و بەزەیی تیادا نەماوە ئەتۆ دڵەکانیان نەرم کە. ئەوە کیە؟ خودایا خەڵک دەرگای دڵەکانیان بەستووە و هیچ قسەیەک گوێ ناگرن تۆ ڕەحمیان پێ بکە و دەرکەی دڵانیان بکە. خودایا یارمەتیم بدە هەتا لە بەرامبەر ئەوەی ئەوان دەیڵێن و ئەوەی کە لەگەڵ من و یارانم دەیکەن سەبوور بین. خوداوەندا پێغەمبەرەکەت واتە ساڵح یارمەتی بدە هەتا بتوانێ ڕاسپاردەکەی خۆی جێبەجێ بکات. کەوایە خودا ئەوی بۆ ڕێنموونی قەومی سەموود ناردووە. ئێمە ئاتاج و موحتاجی تۆین، هەر ئەو جۆرەی کە وادەت پێ داوین، پەنای بێ پەنایان بە خوداوەندا. ئەی نێردراوی خودا من وەربگرە و. بمخە ڕیزی ئەو کەسانەی کە ئیمانیان پێ هێناوی. ئەوە دەڵێی چی براکەم؟ هەستە، خوداوەندە کە دەبێ وەرمان بگرێت، من بەندەیەکم لە بەندەکانی خوداوەندی گەورە، ئەو تۆی وەرگرتووە و ویستوویەتی کە لەنێو ئێمەدا بی. ئەوە خودایە کە تۆی لەو چۆڵگانەوە بەرەو ئێرە هێناوە. وەرە، وەرە تا بەیەکەوە دەستی دوعا و پاڕانەوە بەرز کەینەوە هەتا بەختەوەرمان بکات. وەرە. کوڕەکەم حاڵی خراپتر بووە، فریام کەون. چی بووە؟ حاڵی زۆر خراپە، نۆبەتیی لێ هاتووە، خێراکە کارێک بکە، خەریکە دەمرێ. ئەبێ هەرچی زووتر بیبەنە لای تەبیب، ئەوە شوکر بۆ خودا بارانیش ڕاوەستاوە، خێراکەن بیبەن. کامە تەبیب؟ تۆ باسی کێ دەکەی؟ ماوەیەکە تەبیبێک هاتووەتە ئێرە کە منداڵی یەکێ لە گەورەکانی هۆزی سەموود دەرمان دەکات. دەبێ هەرچی زووتر کوڕەکەت ببەیتە لای ئەو. ئەوەندە زۆری نەماوە نیگەران مەبن ئەلئان دەگەین. ئێرەیە. هاتم هاتم. چ قەوماوە بەو نیوەشەوە ئەو هەرا هەرایەو ساز کردوە ها؟ تەبیب تەبیب لە کوێیە؟ تەبیبی چی؟ هەموو خەوتوون باشترە تۆش بڕۆی بخەوی بڕۆ سەرو دڵمان بەردە بڕۆ دەی تەمەشای ئەو ئاسمانەی کە ئەستێرەش نوستووە. سوێند بە خودا شێت نیم. دەشزانم شەوە بۆ دەرمان کردنی ئەو منداڵە نەخۆشە هاتووین یارمەتیمان بدە. تەبیب خەوتووە و ئێستا خەو بە ئەستێرەکانی ئاسمانەوە دەبینێ، سبحەینێش خەریکی تیمارکردنی منداڵی ئەربابە. ئاخر ئەو حاڵی خراپە خەریکە دەمرێ. دەمرێ کە دەمرێ بەمە چ مەربوتێکە؟ نیگابان نیگابان ئەو دەنگە دەنگە چییە؟ نەکا دز هاتبێ و گەرەکی شتێ بوە. نا گەورەم دز نەهاتووە، مناڵەکەیان نەخۆشە پێیان وایە دەتوانن لێرە تیماری کەن. ئێمە پێویستمان بە تەبیبە. ئێرە جێ نەخۆش و دەرمان کردن نییە، بڕۆن، یاڵا بڕۆن. کوتم ئەو منداڵە نەخۆشە دەبێ هەرچی زووتر تەبیب بیبێنێ، دەبی یارمەتیمان بدەن، تکایە یارمەتیمان بدەن. با من چی کە نەخۆشەکەتان خەریکە ئەمرێ، ئێوە تەبیبتان دەوێ، بڕۆن تەبیب بدۆزنەوە. ئاخر ئەو لێرە میوانی ئێوەیە، ئا بەم نیوەشەوە من تەبیب لە کوێ پەیدا کەم، نەختێ ئینسافتان بێ. ئەسڵەن مەگەر تۆ پەیڕەوی ساڵح نی، پەیڕەوی ئەو بەناو نێردراوەی خودایە، بڕۆ داوای یارمەتی لەو بکە. بەڵێ ئێمە پەیڕەوی ئەوین، ئیمانمان هەیە بە کەسێک کە ئەوی هەناردووە. بەڵام ئێمە ئیمانمان نییە بە کەسێک کە ئێوە بڕواتان پێیە، زوو کەن لێرە بڕۆن، ماڵی من جێی یارانی پێغەمبەری درۆیی نییە، خێرا بڕۆن. کوڕەکەم، کوڕەکەم، کوڕەکەمان لە دەستمان چوو. سەبرت بێ ئافرەت. کوڕە، کوڕەکەمان لە دەستمان چوو، ئاخرەکەی لە دەستمان چوو. سەبر کە ئافرەت، ئەوەندە بێ تاقەتی مەکە، ئەوە ویستی خودا بوو، ئەوەی لە دەستمان هات ئێمە بۆمان کرد، ئەگەر ئێمە ئەومان لە دەست چوو، لە باتی شتێکی ترمان بە دەست هێنا، ئیمان بە خودا و ڕاسپاردەی پێغەمبەرەکەی. ئەی بتی گەورە، ئەی بتی گەورە، ئەی بتی گەورە، یارمەتیمان ئەی بتی گەورە، یارمەتیمان بدە. ئەی بتی گەورە، یارمەتیمان بدە. ئەی خەڵکی بێ ئیمان دار و بەرد مەپەرستن، بە خودای تاقانە باوەڕ بهێنن، ئەو ئافرێنەری هەموو دنیایە، ئەوە کە ئێوەی خولقاندووە و فێری کردوون هەتاکوو لە زەوی کەڵک وەربگرن، کەوابوو یارمەتی لێ بخوازن و بەرەو لای ئەو بگەڕێنەوە. ئەی ساڵح! هۆزی ئێمە ساڵەهایە کە چاوی هیوایان بڕیوەتە ئەو بتانە، چۆن بە ئێمە دەڵێی خودایانێک مەپەرستن کە ساڵەهایە باب و باپیرانمان ئیمانیان پێیان بووە؟ ئێمە ئیمانمان بەو بتانە هەیە کە دەیانبینین، نە خودایەک کە نابیندرێ. حاڵی بووی؟ بزانم ساڵح تۆ چۆن لە ئێمە گەورە و ساماندارەکانی هۆزی سەموود داوا دەکەی بە خۆیمان بێنین، لە حاڵێکدا ژمارەیەک هەژار و داماو و لێقەوماو لە خۆت کۆ کردووەتەوە. ئێمە ناتوانین بانگێشتنی تۆ و خوداکەی تۆ قەبووڵ کەین. کەسانێک کە سواری گوێ درێژی پیر و نەخۆش دەبن خۆراکیان هەر کوتێک نانە ڕەقەیە. ساڵح پەیڕەوانی تۆ منداڵانێکن کە لە ژێر خاکدا خەوتوون. بێدەنگ بن! بێدەنگ بن! بێدەنگ بن! بێدەنگ بن، کەسانێک کە ئیمانیان بە خودا هێناوە لەلای خودا خۆشەویست و عەزیزن و لەلای ئەو خاوەنی کۆشک و بارەگای گەورە و مەزنن. ماڵەکانی ئەوان لە ئاسمانە ئەرێ ئەرێ. ئەگەر تۆ پێغەمبەری، لەلای خودای خۆتەوە موعجزەیەکمان بۆ بێنە تا باوەڕ بە خوداکەت بکەین و قەبووڵی بکەین کە تۆ ڕاست دەکەی. ئەگەر تۆ ڕاست دەکەی موعجیزەی بکە و کۆشکی ئەو هەژارانە لە ئاسمانەوە بێنە سەر عەرز. تۆ جادوو بازی، تۆ وەک ئێمە نی، ئەگەر ڕاست دەکەی و خوداکەت دەسەڵاتداری جیهانە موعجیزەیەکمان بۆ بێنە. داوا لە خوداکەت بکە لەو کێوە وشترێک بێنێتە دەرێ گەر ڕاست دەکەی. خودایا یارمەتیم بدە ئەو ئەرکەی کە پێت سپاردووم جێبەجێ بکەم، خودایا ئەم هۆزە گومڕایە لە تاریکی ڕزگار بکە و موعجیزەی خۆت بە ئەوان پیشان بدە. خودایا شوکر بۆ تۆ. خودایا شوکرانە بژێری تۆین. بەڕاستی کە تۆ ئافرێنەری جیهانی. بڕۆ خوداوەندی تاقانە تۆی بۆ ئێمە ناردووە بڕۆ. ئەی خەڵکینە، ئەو وشترەی کە لەو کێوە هاتە دەرەوە نیشانە و موعجیزەیەکە بۆ ئێوە، لێی گەڕێن با لە زەوی خودادا بلەوەڕێ، کارتان بەسەریەوە نەبێ، ئەگینا چورتم و عەزابێکی گەورەتان تووش دەبێت. ئێمە ئیمانمان بە تۆ هێنا ساڵح. ئێمە ئیمانمان پێ هێنا. ئێمە ئیمانمان بە خودای تۆ هێنا کە دەتوانێ لە نێو ئەو ڕەوەز و بەردا وشترێک بێنێتە دەرێ، یەکجار گەورەیە. منیش ئیمانم پێ هێناوی، ئەو دەسەڵاتدارێکی یەکجار گەورەیە. ئێمەش ئیمانمان پێ هێناوی. دیتان کە ئاخرەکەی کاری خۆی کرد. ئەو توانی خەڵکی نەزان بەرەو لای خۆی ڕاکێشێ. ئەی نەفامانە ئەو جادووبازە جادووباز. سەیری چی دەکەن؟ وشترێک کە ئاوی کانیاوەکەی ئێوەی داگیر کردووە؟ وشترێک کە ئاژەڵەکانمان دەسڵەمێنێتەوە و منداڵەکانمان لێ دەترسن؟ ئەو وشترە ئاوی کانیاوەکەی ئێوە دەخواتەوە و ئەگەر یەکێ لە ئێوە لە تینوویەتیتا بخنکێن، ناتوانن دڵۆپێک لەو ئاوە بخۆنەوە. بەڵام ئەو لە باتی ئەو ئاوەی کە دەیخواتەوە هەموو ڕۆژێ شیرتان دەداتێ. شیر دەدا، شیر دەدا، مەگەر وشترەکەی ساڵە تاکەی دەتوانێ شیر بدا، ئاخرەکەی شیری هەموو مەڕ و ماڵاتی ڕۆژێ تەواو دەبێ، ئەو دەم ئێوە دەتانەوێ چی بکەن؟ ئەرێ، کاتێ شیرەکەی تەواو بوو چ دەکەن؟ چی وڵامی مناڵانی تینوو دەدەنەوە؟ ئایا ئەو دەمیش دەتوانن لە ساڵح یارمەتی وەرگرن؟ ئەی هۆزی سەموود، ئێوە ژیرتر لەوە بوون کە ئاوی خواردنەوەتان لەگەڵ چوارپێکدا بەش کەن، ئێمە دەڕۆین و ئێوە دەمێننەوە و سیحر و جادووی ساڵح. ها؟ ڕاوەستە بزانم ڕەنگە ئەوان ڕاست بکەن و سیحر و جادووێک لە کاردا بێ و ئێمە بێ خەبەر بین، ئەگەر سیحر و جادوو بێ چی بکەین؟ هەر وایە، پاشان سامان و پلەوپایە لە لای خەڵک بێ بایەخ دەبێ و ئێمە بارودۆخمان خراپ دەبێ. وە ئەو دەم بتەکان فەرامۆش دەکەن. دەبێ کارێ بکەین، ئەگەر دەست لەسەر دەست دانێین هەموو دەبنە پەیڕەوی ساڵح و خوداکەی ساڵح. ئەگەر وشترەکەی ساڵح بکوژین هەموو دەگەرینەوە لای بتەکانی خۆمان. بەڵێ ئەگەر وشترەکەی ساڵح نەبێ خەڵک لێی دوور دەکەونەوە و دێنەوە بۆ لای ئێمە، دەبێ بیکوژین، دەبێ بیکوژین. پێم وایە عیلاجێکی دیکەمان نییە بێجگە لە تێدابردنی وشترەکەی ساڵح. دیسان من بردمەوە و تۆ دۆڕاندت. ڕاوەستە. ئێستا تێگەیشتی کە کێ بەهێزترە؟ ڕاوێکی خۆش بوو، وا نییە؟ بەڵێ، وەلی زۆریش ماندوو بووین. باشترە بڕۆینە سەر کانی و قومێ ئاو بخۆینەوە و دەست و دەموچاومان بشۆین هەتا ماندوویی لەشمان دەرچێ. با بڕۆین. بڕۆین. بڕۆین، بڕۆین. بەڵام ئێمە ئەوڕۆ ناتوانین ئاو بخۆینەوە، ئەوڕۆ نۆرەی وشتری ساڵحە، ئێمە پێشتر لەسەری ڕێک کەوتووین، ناتوانین لێرە ئاو بخۆینەوە. بەڵام ئێمە هەم تینوومانە هەم شەکەتین، قەترە ئاویشمان نییە. وشترەکە لە پاڵ کانییەکەدا مۆڵی خواردووە، هەر ئێستا دەچم و بیرازی دەکەم. ئاخر چۆن ئاو لەگەڵ وشتردا بەش دەکرێ؟ ئاخ چەندە تینوومە، وەختە دڵم دەربێ بۆ قومێک ئاو، ئەو دەم ئەو وشترە دەبێ تێراو بێ و تەواو ئاوەکە بخواتەوە. ئێستا بیرازی دەکەم. ڕاوەستە، ڕاوەستە، مەگەر لەو عەزابەی کە ساڵح دەیکوت ناترسی؟ ڕاست دەکا، چەلێ وەختی وەی نێ دەبێ ڕاوەستین. دیت ئەو نەزانە چۆن نەیهێشت کە ئەو لاوە وشترەکە بکوژێ؟ ئەمڕۆ نەبوو کارێ دەکەین کە ئەوان ئەو کارە بکەن نیگەران مەبە. ئەی گەورەکانی هۆزی سەموود، کارتان بە ئێمە چی بوو کە ئێمەتان بانگ کردووە؟ کارێکی یەکجار گرنگ، ئەوەندە گرنگ کە ئێوە دەکاتە پیاوێکی ساماندار و دەوڵەمەند. سەروەت و سامان ئارەزووی ئێمەیە. ئەو هەمووە سەروەتە لە بەرامبەر چیدا؟ ئەمڕۆکە لە ڕاوهاتبوونەوە بە توینی ڕاوەستابوون، ئێوە ئێمەمان دی، مەگەر نا؟ ئێمە ئەوانمان دی. بەڵێ وایە. دەی ئێمەتان دی، دروست، مەبەستتان چییە؟ هەم ئێوەمان دی هەم ورچەی شمشێرەکەتان کە چاوی لەبەر هەڵنەدا دەرێ. بەڵام بەداخەوە هیچ کارێکمان نەتانی بکەین. بەڵێ ئەو شمشێرە هێواشی چووە کاڵانەکەی خۆیەوە، دیتان کە. مەبەستتان چییە؟ مەگەر ئاو خواردن و شمشێر هەڵکێشان تاوانە؟ ئافەرین چەند پشوو درێژ و بوێری، ئێستا لەسەرەخۆ بۆ و دانیشە گوێ بدە قسەی گەورەکانی هۆزت، دڵنیابە قازانج دەکەی. قسە سەبارەت بە وشترێکە کە ساڵح لە کێو هێناویە دەر و بووەتە مڵۆزمی هۆزی سەموود، چۆن دەکرێ وشترێک ئاو بخواتەوە و لاوێک کە لە ڕاو گەڕاوەتەوە تینوو بێ؟ شمشێرەکەی ئەو ڕۆژە هەڵەکێشا جێی خۆی بوو، بەڵام خۆزگە کارەکە تەواو کردایە. دەی ئێستاش درەنگ نەبووە، ئێمە ئێوەمان هێناوەتە ئێرە کە جارێکی تر شمشیر لە کاڵان دەرێنن و هۆزی سەموود نەجات بدەن. بەڵام ئەو عەزابەی کە ساڵح باسی کردووە دەترسین. ئەمیش دەترسم. بەڵام من ناترسم و باوەڕم بە قسەکانی ئەو جادووباز و چاوبەستە نییە. ها. تۆ ئازاترین لاوی هۆزی، دەچیتە کۆشکێکەوە کە شیاوی تۆیە، من بەڵێنت دەدەمێ، بەڵێنی سەروەتێکی زۆر زۆر. زۆر باشە. وشترەکەیان کوشت خۆم دیم خۆم دیم وشترەکەیان کوشت. وانێ ئەو کەبابە بەسەریدا بچێ حەتمەن دڵی دەبورێتەوە. من پەیامی خودام پێ گەیاندن و چاکەم لە خودا بۆ داوا کردن، بەڵام ئێوە خوازیاری چاکە نین. سێ ڕۆژ دەرفەتتان هەیە تا بگەڕێنەوە بەرەو لای خودا، دەنا عەزابی خودا هەمووتان دەگرێتە بەر و لەناوتان ئەبات. ئێمە تەماری عەزابی خوداوەندین. خودایا ئەم هۆزە بۆ ڕێگای ڕاست ڕێنوێنی بکە، ئەوان لە تاریکی بێنە دەرەوە و بۆ لای خۆت ڕێنموویان بکات. ئەمشەو دووشەو لەو دەرفەتەی کە پێیان دراوە تێئەپەڕێ، بەڵام ئەوان دیسان نەکەوتوونەتە سەر ڕێگای ڕاست و هەر بتەکان دەپەرستن، خودایا یارانی بەوەفای من لەو عەزابەی کە بۆ ئەوان لەبەرچاو گرتووە بپارێزە. ئەو دەرفەتەی کە بۆتان درابوو تەواو بوو، وە خۆ بێنەوە و بگەڕێنەوە بۆ لای خودا، لەو کارەی کە کردووتانە تۆبە بکەن، عەزابی خودا نزیکە، ڕێگای ڕووناک بگرنە بەر و مەچنە تاریکیەوە، خوداوەند تۆبەکاران دەبەخشێ، ئیمان بە خودای تاقانە بهێنن. ئێمە بەو قسانە مەترسێنە، لێی گەڕێ ئەو عەزابەی کە بڕیارە بێ با بێ، ئێمە ئیتر تاقەتی قسەکانی تۆمان نییە. ئەمشەو دواین شەوە و ئەو هەورە ڕەشانە بێگومان نیشانەی عەزابێکی زۆر نزیکن. چ بەڵایەک بەسەرمان دێ ساڵح؟ یانێ ئێمەش تووشی عەزاب دەبین؟ یارانی خودا لە عەزابی ئەو لە ئەماندان و لە سێبەری ڕەحمەتی ئەودا دەحەسێنەوە، خودا باوەڕدار مەبن. تەنیا ڕێگەی ڕزگاری ئەم هۆزە کوشتنی ساڵح و یارانیەتی، ئێمە دەبێ هەرچی زووتر لەسەر عەرز لایان بەین. ئەرێ دەبێ هەر ئەو کارە بکەین، منیش لەگەڵ تۆدام، دەبێ ساڵح بکوژین، ئەو عەزابەی ساڵح باسی دەکات چییە؟ من زۆر دەترسم، دەترسم، دەترسم قسەکانی ڕاست بێ، ئەگەر ڕاست بێ چی؟ هەموو تێدا دەچین، من دەڵێم پەلە کەین. من دەڵێم پەلەکەی. ئەوە ئیدی چییە؟ هەورە ترێشقەیە. عەزابێک لە کاردا نییە. ئیمشەو کارەکەی تەواو دەکەین حەتمەن. دەبێ بچینە خانووی نوێی کێڵەکان، هەنەکان، بڕۆنە ناو خانووی نوێی کێڵەکان، هەنەکان ئێوەی هێنای درۆ. خدایا ئەمە چییە؟ خدایا خدایا ئەمە چییە؟ ئەمە عەزابی خودایە. عەزابێک کە خودا وادەی دابوو تەواو بوو. تەماشای چارەنووسی هۆزێک بکەن کە بە خودا باوەڕیان نەهێنا. نیت تا ببینی خودا لەگەڵ ئەو هۆزە دڵڕەقە چی کرد، کەسانێک کە بەزەییان بە تۆشدا نەهاتووە کە نەخۆش بووی، نی تا ببینی ئەو هەموو کۆشکە بەرزە چۆن تەختی زەوی بوو، ئەو دڵە بەردینانە چۆن بوون بە ژێر بەردەوە. خودایەک بپەرستن کە بێجگە لەو خودایەک نییە، ئەوە کە ئێوەی خولقاندووە و ڕایهێناون بەرەو ئەفراش بوون بڕۆن، بزانن کە هۆزی سەموود کفریان کرد و لە ڕەحمەتی خودا بێ بەری بوون هەر بۆیە ئاوا عەزاب دران.